بەردەوامی قەیرانی دارایی بەتەنیا بازاری فرۆشیارانی کز و لاواز نەکردووە، بەڵکو بەتە هۆکارێک بۆ ئەوەی لە وەرزی پشووی خوێندندا مامۆستایان شان بدەنە بەر کاری جۆربەجۆر بۆ بژەوی خێزانەکانی. جاران ساڵانی پێشوو هەر قەیران دارایی نەبوو، بازار هەر بەگەرە خۆی هەموو کەس کاسپیەگەر و ئیشی ڕۆشتە ڕێوە، بەڵام سادێ هەرچەند ڕازایش زۆرە بەڵام پارە نییە، کەس ناتوانێت. ئەوە ئێمە ئەمێن تۆ گشتی وڵا هەر ئەمێن دە بانەدەین لە جێگە خۆی جابیاندە سێ لاکشی خەسار بووە. ئەرەوە خەڵکا کەس پارەی نیە، مەعاشی نیە، مەعاشی ئەوەنە وەرەگریا بیداتە قەرزاری خۆی داتە شتێکی درێ بەشی ناکە. مامۆستامەگەر ئیشی شتەکەم بەڕاستی ناتوانم بژیم. ئەوەی پێژیم یان ڕۆژانە بۆ مناڵم و خێزانم و بۆ پێداویستی کەمی پڕی پێی پڕ دەکەمەوە. لە ڕاستیە بینی موچەکەمان ێمە موچەیەکی بەڵێ موچەیەکی محدودیمان پێدراکەچی موچەکە بووە بە نیوە نیوەکەی سێ مانگجارێ نامانددنەی تری ئەمەش ناچارە بین هەوڵ بدەین ئیشێکی تر بدۆزین، هەر ئیشێکیش بێ ناچارین بیکەین. بەڵێ بە تاکید لە پێناوی بژێویە چی بکەین؟ موچە لە کوردستانە، لە کوردستانە هیچ خەیەک لەسەری نییە. باڵێ من ٢٠ ساڵ زیاد لە ٢٠ ساڵ خزمەتم هەیە، لە ٢٢ ٩٣ تاعین بووینە بڕوات بێ هەر ئیشمان کردووە. مامۆستایان لە کۆن و هەر شانیان داواتە بەرکار. من مامۆسا لەگەڵ مابووە ڕەفی مەرەزەی لێداوە لەم گەرمیانی لای خۆمانە. ئێستەش هەروەها مامۆسا هەیە فەرمانبەر هەیە شاگری دوکانێکی گەرەکە دەستشی ناکەوێت. ئەندامێکی لقی گەرمیانی مامۆستایانی پیشەیی کوردستان باسەوە دەکا کە حکوومەتی هەرێم و وەزارەتی پەروەردە لە کاتی پشووی خوێندندا لیستی مامۆستایان بۆ وەرگرتنی موچە دەخەنە پاشەوەی وەزارەتەکانی دیکەوە. هاوکات ئاماژە بۆ دەکا کە حکوومەت دەبێ باجیەوە بدات. ئێمە وەک مامۆستایانی پیشەیی کوردستان نیگەرانی لەوەی کە حکوومەت مامۆستایانی لە لیستی موچەدا پاش خستووە. ئەمە دەلالەتە لەوەی کە ئەم حکوومەتە تەنها بیر ئەمڕۆ کاتەوە، هەرگیز بیر لە ئایندە ناکاتەوە، چونکە لە کاتی پشووەکاندا توێژی مامۆستایان وەزارەتی پەروەردە ئەخاتە کۆتالیستەکانی موچە کە موچایان بەسەر دابشکە. بەڵام لە کاتی دەوامدا ئێمە لە ڕیزبەندی دووەم وەزارەت بووین لە کە موچەمان پێدرا. و من حکوومەت دڵنیا ئەکەمەوە کە باجی ئەم کارەی ئەدا، چونکە لەگەڵ دەستپێکردنی ساڵی نوێی خوێندنە بە دڵنیاوی مامۆستایان هەڵوێستی توندیانە بێ و ئەو کاتەش تەنها حکوومەت هەرێم خۆی لێ بەرپرسیارە. ئەگەر ساڵانی ڕابردوو مامۆستایان لە وەرزی پشووی خوێندندا لەگەڵ خێزانەکانیان دەحەسانەوە، ئەوا قەیرانی دارایی دوو ساڵە وای کردووە کە مامۆستایان لە وەرزی پشووی خوێندندا شان بدەنە بەر کارکردن ئەگەر کاریان دەست بکەوێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگە، دەڤەری گەرمیان.